بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت ئەڵقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکایە کۆتا ڕۆژی قۆناغی کۆمەڵەکانە لە یاریەکانی کۆمەڵەی یەکەم بەرنامەی ئەمڕۆ تایبەت دەکەین بە دواهەمین ئەنجامەکانی شەوی ڕابردوو کە تێیدا پرتوگال و بەلجیکا سەرکەوتنیان نووسیەوە و ئەمڕۆش تاقیکردنەوەیکی تایبەتمان ئەبێ بۆ ئەڵمانیا و باس لە ئەڵمانیا دەکەین و باس لە پێشهاتەکانی بەردەم مانشاف دەکەین لە بەردەم پاڵەوانێتی یۆرۆ. بە خۆشحاڵیەوە لە بەرنامەی ئەمڕۆ میوانداری بەڕێزان دلێر حەمید بەخێر بێ مامۆستا دلێر و هەروەها بڕیار تاشمان کردووە هەردوو لاتان بەخێر بێنەوە. سپاس. کاک دلێر من سەرەتا بەوە دەست پێ دەکەم تەبان من بۆ متابعە متابعەی نووسینی هەمووانەکەم متابعەی ڤیدیۆی هەمووانەکەم کەسێ نیم دابڕم یانە حەز دەکەم لەگەڵ هەموویان بڕۆم پاش یاریەکەم ڕەخنێکی زۆرت لە پرتوگال کرد هەر لە پۆستی خۆ یاین پۆ وەکو باسمان کرد و بووین ڕەخنە لەسەر پرتوگال بابزانم هیچ گۆڕا بە بەرچاوی کاک دلێر لە یاری دووەم بەرامبەر بە تورکیا ئایا پرتوگال گۆڕانکاری تیا بوو یا چ شتێک لە ئارادا بوو؟ سەرەتا بە ناوی خوای گەورە سوپاسی کەناڵەکەتانەکەم بۆ هەموو ستافەکان و تۆی بەڕێز و کاک بڕیاریش هەموو بینەرانیش. کاک محەممەد ئەو ڕۆژەی کە یەکەم یاری پرتوگال یعنی ڕاستەکەی کانسیلۆ لە لای باڵی ڕاست دانرابوو بەڵام سەیرەکەی لە لای ئەم لا ئەتبینی یعنی شوێنێکی دیار نەبوو ئەو کاریگەریشم لێ نەبینیان بەڕاستی بەس دوێنێ بە گۆڕانکاریەکی کە کردێ لای شوێنی خۆی کە وەکو باڵی ڕاست و ئەو باڵی نایەشیە ناوەسەتی پڕەوە کرد تقریبن ڕێکخراوەی یەک بە تیپەکەەوە دیار بوو یانی سەیر دەکرد یاریەکەیان باشتر بوو لەوەی پێشوو بە تەنزیم یاریانە کرد تۆپەکانیان بڵاوکردەوە بەلاکانە ینی ناوەند دیار بوو ئەو ڕۆژە بەس ئەو ڤیتینا بوو ئەتبینی بەس سەیرەکەی دوێنێ زیاتر ینی با بڵین یاریزانەکان دەرەکەوتن بەڵام وەکو خۆت جۆم لێ بوو شتێکت باس کرد وتت هەچکە و ئەیەوێ خۆی بسەلمێنێ ئەوە هەیە لە ناو پرتوگالە ئینجا بەڕاستی دوێنێش لەسەر ئەو بابەتەی کە کریستیان ڕۆناڵدۆ هەندێک لەوانەی کەوا لەواتێ نەیارین ڕەخنەی لێ بگرن ئەڵێ خۆی نەیتوانیوە گۆڵەکە بکا ئەو لە نەزانیایەتی ئەو ئەو پاسا وەکەوە وایە خۆشی گۆڵەکەی کردبێ ڕاست چونکە ئەوەی فێرناندێس وانی وایە ناوەکەی ئا تۆزێ و ناوانم لێی نەبێ یعنی ئەوە گۆڵە هەموو کەسەی کات ئەوە موهیمە خۆی ئەسێست موهیمترە لای من لە گۆڵ. لە حاڵەتێکی وایە. لە حاڵەتێکی وایە گۆڵ هەیە قورسە نە بەڵام گۆڵێکی ئاوها سە من بۆ نمونەیەکت بۆ بێنمەوە لە یاریەکی ڕیاڵ مەدریدا لە ئەو کاتە مەسعود ئۆزێل لەگەڵ ئینا کریستیانۆیا بوو شەش گۆڵیان کرد لەو یاریە یعنی گۆڵچێکەشی لە گۆڵچەکەش دەرچووە مەسعود ئۆزێل خۆی توانی گۆڵەکە بکە بەس هەر بۆ خۆش بۆی گۆڵ زیاتر بکات ئای بە کریسیانۆ یانی کریسیانۆ ئەوەی لەبەر چاوە هەموو کاتێ باس مەسعود ئۆزێلی کردووە یانی مەبەستم ئەوەیە ئەو assist انە خۆی ئەیتوانی گۆڵ کا بەڵ هەرچەند لە لای زاویەی مەیتەوە بوو نەختێ قورسترە وەکەوەی تو ڕوبەڕووی گۆڵچی بی بەڵام شتێکی زۆر زۆر نایابی کرد بەڕاستی یعنی ئەوە ناکرێ ڕەخنە لەوە بگیرێ یعنی شتێکی کرد وەکەوە خۆی assist ەکە بکە و خۆشی گۆڵەکە بکە دەست خۆش کاک دلێر بڕوای وایە پرتوگال گۆڕانکاری تەواو تیای ڕوویە. با من بزانم لە دیدی بڕیارەوە بە چاو یاری یەکەم بە هەڵسەنگاندنی یاری یەکەم بەرامبەر بە چیک و بە یاریکردنی پرتوگال لە یاری دووەم بەرامبەر بە تورکیا کە بینیمان تورکیا بەرامبەر بە جۆرجیا چ ئاستێکی پێشکەش کرد و سەرکەوتنی هێنا با بزانم تۆ گۆڕانکاریەکان لای تۆ چین یاخود وەکو خۆیەتی؟ سەرەتا بەناوی خوای گەورە میرەبان سپاس بۆ تۆ کاک محمد سپاس بۆ کاک دلێر کە ئەمڕۆ لەگەڵمان بەشداری دەبێت هەڵبەت کاک محەممەد گۆڕانکاریەکە کراوە و ڕوونە و دەرەنجامەکەشی دیارە بەڵام یەک شت هەیە تۆ سەیرەکەی هاتوتە ناو پاڵەوانێتێکیەوە پرتوگال لە یاریەکەم بە داڕشتێک و پێگاتێک یاری کردو یاری دوم یەکسەر ڕاستەخۆ جیاوازە ئەمە دەگەڕێتەوە بۆی کە ڕۆبەرتۆ مارتینێز لەگەڵ هەڵبژاردەی پرتوگالە وەکو ڕاهێنەر ڕاهێنەرێکی نوێیە و ڕاهێنەرەکانی هەڵبژاردەکان بواری ئەویان نییە کە ڕاستەخۆ بچنە سەر پێگاتەیەک یاخود چەند مانگێکیان لەبەر دەسان نییە تا ئەوەی لەگەڵم یاریزانانە ئامادەکاری بکەن وەکو یانەکان چۆن دوو مانگیان مانگونیوێکیان هەیە بۆ پێش وەرز. پلانی خۆیان دانێن و لە یاری دۆستانەکانە بۆ نمونە گەشتی ئەمریکاکەن گەشتی وڵاتەکانی یابان و چینەکەن و سێ چوار یاری ئەنجام ئەدەن دواتر داڕشتێک و پێکهاتەیەک دەدۆزنەوە بەو داڕشت و پێکهاتەیە لە چەند یاری سەرەتادا دەڕۆن بەڵام هەڵبژاردەکان تۆ دەبینی هەر لەگەڵ تەواوبوونی یاری کۆتایی چامپیۆنزلیگ کە لە یەکی مانگی شەشا بوو چەند هەفتەیەکی کەم یعنی هەفتەیەک بۆ هەفتە و نیوێکیان لە بەردەستدا بوو تا یاریزانەکان ڕووبکەنەوە مەشقی هەڵبژاردەکانیان و ئەم ڕاهێنەرە بتوانێت لەگەڵیان ئەو پلانە جێبەجێ بکات کە خۆی دەیەوێت لە یاری یەکەم بەرامبەر چیک پرتوگال بە سێ چوار سێ یاری کردووە ڕۆبەرتۆ مارتینێز پرتوگال خراپ نەبوو دەرفەتی گۆڵی هەبوو و توانای هێرشبردنی باش بوو یەک نەقزە بوو لە پرتوگالە کە بە خێرایی هەجمەی لەسەر دروزە و یعنی دەیانتوانی بە زووی بگەنە نزیک گۆڵی پرتوگالەوە بکە ئیرتیکاز لە پرتوگالە بوونی نەبوو کە پاڵپشتی و یاریزانانە هێرشبەرەکان بکات کاتێ دەچنە پێشەوانەی بۆشاییە دروست دەبێت یاریزانەکە بە ئیرتیکاز پاڵپشتیان بکات بەڵام لە بەرامبەر تورکیادا ڕۆبەرتۆ مارتینێز هات داڕشتەکەی گۆڕیوە کردیەوە بە چوار دوو سێ یەک ئەو دوانەی ئیرتیکاز یەکێکیان پالینایە ئەوان دەزانین پالینا لە فولهام یەکێکە لەو یاریزانانی لە ئیرتیکاز لە ئاستێکی بەرز پێشکەش دەکات و لە پرێمەلیگ توانیویەتی بە توانایەک و لێهاتوویەکی زۆرەوە دەربکەوێت بۆیە پێویستی بوو کە پالینا یاری بکات ڕەنگە پالینا وەکو یاریزانێک تۆپی پێ بێت مەهارە بکا یاخود زۆر باش بێت لە گواستنەوەی تۆپ لەم لەم قۆناغەدا ئەمە نەتوانێت بەڵام پالینا لە لە داپۆشینی ڕووبەر لە یاریکردن بەبێ تۆپ و هاوکاریکردنی ناوەندەکانی دیکە ڕۆڵی زۆر باشی هەبوو و توانی ئەوە جێبەجێ بکات کە لە پرتوگالا نەقسە و پڕی کردانێ بۆیە ئەم گۆڕانکارییە چ لە داڕشتەکە و چ لە بەشداریکردنی پالینا کاریگەری ڕاستەوخۆی لەسەر پرتوگال هەبوو. یەک خاڵی تر ئەوەیە کە هێرشبەرەکانی پرتوگال زۆر جوڵە دەکەن، چ بێرناردۆ سێلڤا چ برۆنۆ فێرناندز یاریزانی تاکتیکی و برۆنۆ فێرناندز لیاو هەرچەندە تا ئێستا من لیاوم بەو ئاستەوە نەبینیوە، نیوەی ئەو ئاستەش نەبینیوە کە لە ئیسی میلان بینیومانە و پێوی دەرکەوتووە. لە جامی جیهانیش ببورە باشتر یاریە کرد پێم وابێ لە لەو ئێستا چەند دەرفەتەی کە یاری کرد وەکو یاریزانی یەدەک. بەڵێ. بەڵێ ئاخۆ وەکو یاریزانی یەدەگە باشتر بوو تا ئێستا. بەڵێ. ئەوەی کە زۆر گرنگە وەکو وەکو پرتوگال بوونی کریستیانۆیەک کە بەڕاستی کریستیانۆ زۆر هەستیارە. یانی کاتێک باسی کریستیانۆکەی باسی یەکێک لە هەرە باشترین یاریزانەکانی 20 ساڵی ڕابردووەکەی چ لە ناو یاریگا چ لە دەروی یاریگا چ لە ڕووی ئەلامیوانێ بۆیە ئەم یاریزانە تا ئێستا ڕۆبەرتۆ مارتینێز بە شێوەیەکی سەرکەوتوو مامەڵەی لەگەڵا کردووە و توانیوێتی ئەو دۆخە ڕابگرێت کە پێویست هەڵبژاردەی پرتوگال پێویستی پێ تێبەرێ هەم پرتوگال پێویستی بە کریستیانۆیە هەم کریستیانۆش لەم قۆناغەیە دەتوانێت هاوکاری پرتوگال بکات بەڵام ئەمە ڕاهێنەرێکی گەورەی ئەوێت کە بتوانێت ئەو هاوسەنگیە ڕابگرێت چ ئەو تەقینەوەی ڕوونەدا کە زۆر کات باسی لێوە دەکرێت. یەکێک لە ڕەخنەکانیش دو یاریەکە کە لی گیرا لە مارتینێز وتیان بۆ دوو یاریە 90 خولەک یاری بە ڕۆناڵدۆکەی وتیە زانی هەموو وەرزی ڕابردوو لە سەرجەم یاریزانەکانی پرتوگالا کێ خولێکی زۆرتر یاری کردووە جۆ خۆ بالفعل لەو پێکهاتەی پرتوگالا هیچ یاریزانێکیان بەغەیر ڕۆناڵدۆ لە خولێکی یاریکردندا یاریان نەکردووە لە هەمویان زیاتر یاری کردووە وەکو خولێکی یاریکردن لەبەرەوە ئاساییە من ئەمە با ڕۆڵی پیپیش لە یاد نەکەم یانی بەڕاستی پیپی من لە دەچمە سەر پیپی لەبەی پرتوگالم ماوە حەز دەکەم لە یۆرۆی 2016 شاو قسەیم کرد زۆر کەس پێی نیگەران بوو کە پێم وابوو یۆرۆی 2016 ئەگەر قەرار بێت سەرکردەیەک دیاری کەین بۆ بردنەوەی نازناوەکە لایەن پرتوگالەوە پیپی بوو نەک کریستیانۆ. زۆر باشە کاک لێر ئەمەوێ بە دیوی ئەوەی کە کانسیلۆ یاری پێشوو یانی ئەم گۆڕانکاری کە کرا بەڵام ڕۆڵ دابەشبوونەکە و بەتایبەتی یاریکردنی ڤیتینا یان جیاواز لە یاری پێشوو کانسیلۆ لە نێوان بێرناردۆ سیلڤا و دالۆتا بوو بەس ئەم جارە گۆڕا ڤیتینا دانرا لە نێوانی بەرناردۆ سیلڤا و لە نێوانی کانسیلۆیە و لە باڵی ئەو لاشەوانێ برۆنۆ فەرناندز کەوتە لای لیاو و مێندێس یعنی تۆ پێت وایە ئەم گۆڕانکاریە لە چ ڕوویەکەوە گرنگیە بوو و حەزیش دەکەم کۆمێنتە سەرنجێکی خۆت هەبێت لەسەر پیپی و بە تایبەتی ئەو یاریی کە دوێنێ کە پێشکەشی کرد ینی بە بێژەری یاری و بە هاندەران و هەمووان یعنی بەڕاستی سەرسوڕێنەر بۆ واسی پێشکەشی کرد. کاک محەممەد خۆی پیپی بەرگریکارێکە یعنی بەڕاستی ئەوە جگە لەوەی کە زۆر خیبرە هەیە هەموو کاتێ چۆن ئەڵێ تەرکیزی زۆر زۆرە لەسەر یاریزان بە تایبەت یعنی ئا چۆن ئەڵێ. نەکا بەڵێ ئەی پێچێت یعنی یعنی مەجای یاریزان نادا بینیومان یان ئیتر بە خشونە بێ بە ئیتر بە تۆپ قەتعکردنی ئاسایی بێ بە هەرچێک بێ یعنی بوار نادا بە هێرش بەر بەڕاستی بە کورتەکەی یعنی ڕۆحیەتێکی زۆر زۆر جەنگاوەرانەی هەیە ئەوە ئەوە واقع یعنی هەموو کەسی ئەزانێ جا بەم تەمەنەشە وەکو ڕۆحیەتێک بۆ وڵاتەکەی تا ئێساکە ئەجەنگێ لە پێناو ئەوەی کەوا ئەنجامێکی باش بەدەست بێنن. ئینجا بە نسبەت ناوەندەکانیشەوە تەبعەن باڵینا وەکو کاک بڕیاریش باسی کرد ئەمساڵ لە پرێمەرلیگ زۆرترین تۆپی بچڕانوە یعنی کە تەسنیفی هینەکان کە مەسەلەن ئەمەیان چەنێ پاسی دا ئەویان چەنێ گۆڵی کردووە ئەوە تەوان تۆخێڵ زۆر هینی بوو شەیدای بوو هەر بۆیان نەکڕی ناچار باڤلۆڤیجی هێنا کردی بە هینێک ئیتر ڕەخنەشیان لە تۆخێڵ گرت بار حاڵ با ئەوە بەلایە ترا بڕوا باڵینا من زۆر زۆر سەرسامم پێی بەڕاستی یعنی من بە لە قەتاتی بینیومەتەوە ئەزانی چۆن بەرگری ینی قەدەر بڵێم پیپی دەوری هەیە ئەگەر بەس نازم لە پرتوگالە لەوە ناچێ هێشتا ئەو دەورەی هەبێت کە لە فوڵام هەیەتی یان ئەم ئەمەی کە خۆی پێما پێ پێڵێن شەتح ئەم شەتحاکە نازم ئێرە بۆ چۆ خۆی خشێنێت بۆ تۆپە یعنی قەتعی زۆر سەرساما ناکە ینی من خۆم خۆم چاوەڕێم بوو بەس بای مینغ بیکڕێ لە ئاخرە هات ڕستمیشی گرت و ئاخر لە حسی چەند سەعاتی مابوو فڵام مەجای نەداوتی شوێنیم دەست نەکەوتووە اینجا بابێنەوە سەرەوەی باڵین پرتوگال کە ئەو ئەو شوێنەی پڕەوە کردووە ئەو کاتە تۆ ئەم دوو یاریزان فێرناندێس و ئەو ڤیتینا ئیتر زیاتر حوڕە بن ئەو ئەو ڕۆژە هەموو ئەرک لەسەر ڤیتینا بوو تۆپ وەرگرتن ئەرکی قەتعکردنی تۆپ بەڵام ئەو یعنی زیاتر وەسەتەکەی هینی ئیسراحەتی بەوانیش کرد با بڵێین ئەها حوڕ بوون زیاتر کە یاری بکەن بە کەیفی خۆیان لەبەرەوە باڵینا ناکرێ احتیاط بێ بەڕاستی بەڕای من من وەکو خۆم ئەگەر ڕاهێنەرێ بم قەت ئیحتیاتی ناکەم لەوانەشە لە پرتوگال ئەو ئاسەی نەبێ وەکو باسم کرد یەعنی ئەگەر بەڵام تۆ دیاریکەی گۆڕانکاریی گەورە لەم یارییەدا یاریکردنی پاڵینا بوو بۆ پرتوگال من کە ئەو نوقتە من تەحەولا وەک من وەکو وەسەت وەکو ناوەند کەوا زیاتر ئەها کۆنتڕۆڵیان کردبوو تەبعەن یاریکردنی ئاخر پرتوگالیش گۆڕا. ئەی تەبعەن ئاخر وەسەتی تورکیاش لەگەڵ جۆرجیا زۆر باش بوو ئەو شەڵان بەڵێ. غڵۆیە بەڕاستی یانی وەسەتێکە ڕاست. گاڵتەی پێ ناکرێ لەبەرئەوە بۆیەش زیاتر ئەم ڕاهێنەرە مارتینز ئەو یاریەی تورکیای خوێندەوە کەوا وەسەتیان زۆر باڵا دەست بوو بەسەر جۆرجیایە هات ئەمەی کرد ئەویش وەسەتەکەی زیاتر چکا ڕۆژە بەس بە ڤاتینا ینی یاریزانکی گەنجە ئەرکەکانی لەسەر بوو چکە ئرتیکاز زۆر زۆر حساسە ئرتیکازت بە قۆد و بەڕای من کاک کاک محەممەد تەواوی تر ئەو دیفاعانە ئیسراحەت دەکات لە دواوە باشترین مەنزومەی دیفاعت هەبێ لە هەموو دیفاع بە قوتەکان عالم بێ ارتکازت باش نەبوو بایر میونخ ئەوە نەتیجەکەی بۆیە ئاوای لێ هات بێ ارتکاز بوو بێ ارتکاز یعنی شتێکی زۆر گرنگە ارتکاز بەڵێ یانە لە هەڵبژاردە چەقی پلانە چەقی تاکتیکە کە جێبەجێ دیوارێکە لە بەردەم بەرگری ڕاگرێ لە نێوان بەرگری لە نێوان هێرشبەرەکانە بۆیە حەتمەن ئەو گۆڕانکارییە کاریگەری خۆی هەبوو. ئەوشی کە تۆ وتت یانێر سەرەتاش باست کرد یەکێک لە کۆنترۆڵەکانی پرتوگال یەکێ لەو کلیلانەی کە پرتوگال لەم یاریە ڕێگەی سەرکەوتنی تیا دۆزیەوە یاخود ئەو فشارە گەورەی خستە سەر تورکیا چونکە جا زۆر هاوڕێڵێن ئەڵێن گۆڵانە بە هەڵە کرا ئێف لە جا باڵینا دەرەنجامی فشارەوە باڵینا هەڵیان داوە. باڵینا تۆپ یاری دروستکەریشە لەگەڵەوە یعنی بەڵێ. تۆپ سەنجار بینیومە یعنی یاری وای دابەشکردنی دروست کردەوە تۆپی کە باشە. وەک وەکو ئەوەی کە ناوەندی هێرشبەرێک لێرە یەک شت زۆر دروستی گرنگە کە. تۆ ڕۆبەرتۆ مارتینێز درکی بە هەڵەی خۆی کردبێت چونکە زۆرێک لە یانەکان تاوان. زۆرێک لە خۆی هەڵبژاردەکان ئەوە هەمیشە ئەساسە. بەدەستەوە ئەناڵێنن ڕاهێنەرەکە ئینکارە بەڵێ. یانی جاری یەکەم هەڵەیەکی کردووە جاری دووەم لەسەر ئەو هەڵەیە دووبارەیە یانی ئێرە ڕوا دەڕوا دەڕوات هەتا ئەو کاتەی تیپەکە تووشی خەسارێکی گەورە ئەبێت بۆیە ئەمەی کە ڕۆبەرتۆ مارتینێز کردوێتی کارێکی گەورەیە کە بە بەتاکید. زوویی هەڵەکەی ڕاست کردووەتەوانێ ئەمە لە کاتێکا یاریەکەمیش هەر براوە بووە چون زۆر جار ڕایەنەر کە براوە ئەبێت درک بە هەڵەکەی خۆی ناکە یانە یان ئەگەر درکیشی پێ بکات گۆڕانکاری ناکات. بیانوێکی بەدەست وێڵم من یاری ڕابردووم بردووەتەوانێ من چۆن واو. گۆڕانکاریە بکەم بەتاکید. بە تایبەتی یاری پێشوو کە گۆڵێکیشی لێکرا و دوو گۆڵی کردووەتەوە ئەوە زۆر گرنگە، ئا. تۆزێ ڕایەنەر غروریەت بیگرێ بەڵام ئەم یاریە پێکهاتەیەکی جیاوازتری بەردەوام دەوترێت ئەو کاتێک کە یاری پێچەوانە کرێتەوە ئەمە ڕۆڵی ڕاهێنەرە کە ئەوی کردووە و توانیویەتی ئەنجامی یەک بە سفر بکات بە دوو بۆ بە یەک. نموونە ئینگلتەرا هەر یاری یەکەم و دووەمی لەوانەیە بڵێم دووەمی خراپتر بوو لە یەکەمی هیچ بەڵێ گۆڕانکاری ڕاست نەکرد. ڕاست. قسەکە لەسەر ئەوەی بەس. ڕاست ئارە وەڵا. ئینگلتەرا یاری دووەمی لە یاری یەکەمی خراپ. حەز دەکەم کۆتا comment لەسەر پرتوگال هەرچەنە کاک دلێریش بە دێڕێ باسی کرد بەڵام من بە دیوێکی تر حەز دەکەم باسی بکەم وەکوی کە دەبینین من دوێنێ شەویش ینی باسم لەوە وتم لە پورتوگال هەموو کەس حەزی بە دەرخستنی خۆیەتی هەموو کەس ئەستێرە ینی بەجددی ئێستا تۆرە سەیری پورتوگال کە لیاو ئەستێرەیە کاکە تیپە گەورەکان بەرەو ئەستێرەبوونێکی باشتریش ڕوات. بەر برۆنۆ ئەستێرەیە بێرناردۆ ئەستێرەیە، کریستیان ڕۆناڵدۆ ئەستێرەیە، ئێ کاکە ڤیتینا ئێستا بووە بە ئەستێرە، ئەوە پالینا ئێستا لە چۆتە ڕیزی ئەستێرە، ئەوە کانسیلۆیە هەر یانی تایبەتمەندیی زۆر گەورەی هەیە لە لەوەی کە وەکو هێرشبەری مامەڵەکە. بۆیە ئەم تموحە وای کردووە کە هەنێ جار حاڵەت ڕووئە لە ناو پرتوگالا ئەنانیەتی تیا بینیە یا بۆ نمونە بۆ نمونە game ی یەکەم بڕیاریان دوو حاڵەتی تیا بوو برۆنۆ لە هیچیانە تۆپی نەگێڕایەوە بۆ ڕۆناڵدۆ بەڵام لە قەرەبوویەوە لە game ی دووەم ئەو حاڵەتی بۆ ڕۆناڵدۆ هاتەوانێ کە من بە بڕوای خۆم ئەتوانی گۆڵپارێزیش تێپەڕێنێ و ئەتوانی ڕاستەوخۆش گۆڵ بکات لەبەری هیچ کەس هێندەی ڕۆناڵدۆ قەناس نییە لە هیچ کەس هیچ یاریزانێک لە تۆپی پێیان ناتوانێت گۆڵکاری ڕۆناڵدۆی هەبێ لەبەرئەوە ئەیتوانی بەڵام ئەم وەڵامە لە پای چی بوو؟ پێت وایە ئەم وەڵامە چ واتایەکی هەبێ یاخود چ گرنگییەکی هەبێ؟ پرتوگال لەسەر ڕێگایەکی ڕاست ئەڕوات، بۆیە کریستیانۆ ئەیەوێت زیاتر پارێزگاری لەم دۆخە بکات، ئەو لە پێناو پرتوگال ئەجەنگێت، بۆیە بۆ ئەو گرنگە لەبەرچاو هەمووانە نیشانی بات من دەتوانم هاوکاری هەمیان بکەم ئەگەر ئەوانیش هاوکاریم نەکەن ئێمە هاتوین بۆ بردنەوەی نازناوەکە نەهاتوین بۆ ئەوەی کە نازناوەکە بەرین و منیش پاڵەوان بم با من ئەمە ڕەبتی نەکەمەوە بە شتێک چەند جاریش لەوانەیە باسم کرد بێت من ئەمەم لە نیمارا بینیوە یانی دەیەوێت بەڕازی براوە بێ بەڵام خۆی ئەستێرە یەکەم بێت ئەم ویستە زۆر هەڵەیە ئەم ویستە قەیچەکە یانی با بەڕازی براوە بێت نیمار ئەستێرە یەکەم نەبێت دووەم بێت نەک ئەوەی بەڕازی ئیلایانەوێ بدۆڕێ یانەوێ بیباتەوە نیمار ئەستێرە یەکەم بێت کریستیانۆ ئەمەی نەکرد یانی تۆ سەرنج بە نەخێر پێویستیشی بە گۆڵە یانی تۆ لە یۆرۆیا یەکەم گۆڵ تۆمار بکەیت بەو تەمەنەوانەیە کە پێم وابێت ئەگەر مەگەر پیپی گۆڵ تۆمار کات لەم یۆرۆیە پێش کریستیانۆ بکەوێت و بە تەمەنترین یاریزان لەبەردەم ئەو ڕیکۆردەیە بەڵام گوێی پێ نادات بۆیە کریستیانۆ وەکو یاریزانێکی تەواو متەکاملی لە ڕووی ئاقڵەوانەیە لە ڕووی جێبەجێکردنی فرمانەکان لە یاریگادا مامەڵە ئەکات تا ئەوەی بیسەلمێنێ کە ئەمان هەموویان یەک تیمن، بەڵێ یاریزانەکانی دیکە دەتوانن هەڵە بکەن، دەتوانن ئەنانێتی بکەن، بەڵام ئەم وەکو سەرکردە ئەوەش ئەنجام نادات. کاک دێر لای تۆ تا چەند بۆ داهاتووی پورتوگال ئەم یارییە گرنگ بوو و ئەم ڕەفتارەش کە کاردانەوەیەکی تەواوی میدیا جیهانیەکانی بەدوای خۆدانا تەنانەت لە ناوخۆی کوردستان و لە جیهانیش کاردانەوە بوو چونکە بە ئاشکرا ئەم حاڵەتە دەبینرا بەڵام ڕۆناڵدۆ ڕەدفعلێکی گەورەتری نوان بەرامبەریان. هۆی کاک محەمەد پرتوگال لەو سەردەمەوە کە با بڵێین نازناوەکەی برد لە فەرەنسای بردەوە لەو سەردەمەوە زۆر بەهێز هاتووە بڵێ لە لەو کاتێک کە بە یۆنانیش دۆڕا لەو کاتەوە ئەم تیپە نەکەوتووە پێشتر ئاستی هەم ناجێگیر بوو یعنی یەک تایم هاتووە تا ئێستا بەرەو باشترە ڕوا خراپتر یاریزانیش هەتا بێ دروستەکە یعنی ئەگە تۆ سیرکەی یاریزانی زۆر زۆر نایابیە لە ئەندیەکان لە ئیتر لە هی ناوخۆی و لە دەرەوەش وەکو تۆ ئەڵێی سیلڤا لەوانەیە بڵێم نیوەی جوڵەی سیتی ئەو بێت یعنی ئەوەندە ئەجوڵێ لەبەرەوە کریسیانۆ وەکو قسەی کاک تاییدی قسەکەی کاک بڕیارەکەم کە ئەمە وەکو نەسیحەتێک بوو بۆ فرناندش کە تۆ ئیتر جارێ تر ئەمە تیپێکە بە کۆمەڵ ئێمە یاریەکەین بە هەرەوەزی یاریکەین بۆی نازناو بەدەست بێنین بۆ لە پێناو وڵاتەکەمان ئەم ئەنانیەتە نەمێنی ئەوەتا من نەمکرد تۆش جارێ تر ئەمە مەکە ئەمە وەکو ئا مەسجێک بێت. هەر لە خۆشی دەربڕینەکەی برۆنۆ فێرناندێز یانی کە چوو بۆ لای ئەی تەبعەن دەموچاو وەکو شت شتی لێ خوێنرایەوەی برۆنۆ کە کە چوو بۆ لای ڕۆناڵدۆ یانی پاسەکەی پێدا. لەسەر ئەو هینە نوختەیە بە تۆماس مۆلەریان وتیان ئێوە نازناوی هین نابن بالاندۆر ئێمە بالاندۆرمان ناوێ ئێمە کاسمان هەیە بۆ وڵاتەکەمان بە کۆمەڵی بالاندۆر بۆ تاکە شخصە ئێمە لە پێناو وڵاتەکەمانە جا مۆلەر تا ئەم لەحزەیەش لە هەموو یاریزانەکان ئەڵمانیا جەنگاوەرتر و بەڕۆحیەتترە لە بایرنیش و لە هین هەرچەند پێی نەماوە. یەک خاڵی تریش هەیە ئەوەی کە دەبینین هێڵی یەدەگی پرتوگالە کە چەند یاریزانێکی زۆر باشی تێدایە پرتوگال هاوشانی ئەڵمانیا هاوشانی ئینگلتەرا تا ڕادەیەکیش ئیسپانیا ئیسپانیا ناتوانم بڵێم یەدەگەکەی وەکو ئەوانی تر باشە فەڕەنسا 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 دوو پێگاتەیە نزیکەی چوار پێنج ساڵە دوو پێگاتەیە ئەمانە هەمیان هێڵ یەدەگیان زۆر باشە زۆر تۆ سەیری ئیتاڵیاکەیت پێکهاتەی سەرەکیەکەی تێگە گۆڕانکاریە بکات سپالێتی. گۆڕانکاریەکەی سەرەکەژێ نوقسانی تیا خۆ سەرەکەی سکاماکە بینیمە یاریەکەم لە یاری دووەم بەرامبەر ئیسپانیا زۆر خراپ فراتێزی یعنی زێگە باسەکە لە سەیدا فراتیزی لە ئەنتەرە یاری ناکە نا یەدەگە ڕۆژە پۆستێکم پۆستێکم کرد لەسەر لەگەڵ کاک محەممەد خوێندبێتەوە وتم بەس پێرلۆیەک و ئینزاچێکی تیا بووە ئەو یاریە ئاوای لێ نەهات بە تۆپێکی درێژ بە قەناسێک لە ناو خەتی جەزا ئیتاڵیا ئەوە یاریەکەیەتی ئیتاڵیا بە پێنج شەش لەمسا گاتە گۆڵ و گۆڵەکە. هەڵەکەوە بوو کە تۆ بەچۆ لە ئێسکاماکە تۆ بەچۆ قاچی ئیسپانیا. یا مەسەلەن تۆ زامبرۆتای هەبوو ئەو کات ئێستاکە ئەم ئینەی هەیە ئەمەی یا دیمارکۆ مەسەلەن کە لای چەپەوە دابەزێ لە ئەنتەر پیاوە خوا کەچی لەوێ نازانم. یەدەگی پرتوگال یەدەگێکی زۆر باشە ئەمە توانێت یانی ڕۆبەرتۆ مارتینێز دەتوانێت بە باشی سوودی لێ وەربگرێت بۆ تایبەت بۆ قۆناغی دوای کۆمەڵەکان کورسی یەدەگ یەکلاییکەرەوە بێت لە یاریەکاندا. زۆر باشە دەچمە سەر سەرکەوتنی هەڵبژاردەیەکی دیکە کەویش هەڵبژاردەی بەلجیکا بوو دۆخی قورسی یاری سلۆڤاکیای ڕێک کردوانێ بە دوو گۆڵ سەرکەوتنی بەسەر ڕۆمانیای پێشەنگی گروپەکەیدا دەسەبەر کرد کاک لێر لە دیدی تۆ ئەم سەرکەوتنە بۆ بەلجیکا چ گرنگیەکی هەبوو؟ بێگومان کاک محەممەد بەلجیکا تەبعەن خاڵی سفر بوو دۆڕا بوو یاریەکە ئەم یاریە بەڕاستی ڕاهێنەرەکە ینی ئیتر بە تەوجیهات بێ بە زانیاری بێ بە هەرچیەک بێ هەموو یاریزانەکانی با بڵێن وا لێ کرد ئەنانیەت نەبێت بۆ نمونە دۆکۆ ئەو ڕۆژە نازانم یاریەکە بڕوا بکە یعنی لە ساڵحی تیپی ئەولا بڵێم لەوانە زیاتر یاری کرد بەس دوێنێکە بەس دوێنێکە بەڕاستی نەجم بوو یعنی تۆ گۆڵی یەکەم ئەوە ئەو دروستی کرد جگە لەوە چەندەها تۆپی تریش ڕێک بە دەقیقی مراوەکەش یەکرد ڕێک ئەیگانە بەس ئەو ئەو ڕۆژە نە و هەروەها ئینجا چۆنیش یاریانە کرد خۆیان سێ چوار سێ یاریەکەن هەر لە لە پێشتری شەر وا یاریان کردووە کە ئەم ڕاهێنەری بەرجیکە مارتینز ڕاهێنەریان بوو ئەمە شێوازی ئەوانە بەڵام ئیتر زۆر بە جوانی دابەشە بوون یعنی ئیتر باڵەکان بە ئینا ئەو ڕۆمیرۆش لۆکاکۆ یعنی بەڕاستی حیزی تۆپەیەک لەگەڵ ئەم دیفاعانەی تۆپەکەی وا لەکرد تۆپەکە بە دەقیقی بگاتە قاچی لە دۆکۆ و لە لاکەی تریشەوە یعنی سێ ئەو تاکتیکە و ئەو تاکنیکە کەوا ئەو سێ یاریزانە کردیان ئەو پاسی داوە لەو قەڵەباڵغەیە ڕێک بە دەقیقی حیز خۆی حیزز کرد یعنی لەگەڵ دیفاعەکەی تۆپەکەی گرتووە ڕێک تۆپێکی خستۆتە پێشی ئەو یاریزانی ڕقم هەشتەکە تلیمانس تلیمانس یعنی زۆر گۆڵێکی تەکتیکی و تەکنیکیش بوو بە هەردووچی لەبەر بەڵێ لەبەر ئەوە یعنی بەڕاستی ئەویش گۆڕانکاریە باشی کرد بە تایبەتی لەسەر دۆکۆ یعنی دیارە تەوجیهاتێکی وای دابی مەرکەزی یاریکردنیشی گۆڕا هاتەوە پشتی هێرشبەری باڵ بەڵێ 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 کە شتی زیادە مەکە یعنی شتی زیادە مەکە و ئینەکەت بگەیەنە ئەوە ئەو مهمەی لەسەر توێ بیگەیەنە. بەڵێ بڕیار تۆ بابزانم تێدێسکۆ بۆم یاریای بە لە دیدی تۆ گۆڕانکاریەکانی چی بۆم سەرکەوتنە بۆ بەلجیکا گرنگەکەی لە کوێدا بوو بە تایبەتی گۆڵەکەی دیبرۆنیش کە ئەو کاک لێر باسی گۆڵی تیلیمانسی کرد بەس گۆڵی دیبرۆنیش گۆڵێکی تایبەت بوو. بەڵێ بەلجیکا لە شکستێکی قورسەوە هاتبوو بەڵام گرفتی هەیە گرفتەکە ئەوەیە بۆ هەموو هەڵبژاردەکان کە بۆن تۆ باسی ڕۆمانیاکەیت ڕەنگە بە مێژووی تۆپی پێ ڕۆمانیا تیپێکی باش نەبێت بەڵام ئێستا ئەوروپا پێمان ئەڵێ کە هیچ هەڵبژاردەیەکی ئەوروپی خراپ نییە ئەمەش وای کردووە کە ئێمە بەڕاستی گەرموگوڕێکی زیاترمان هەیە بۆ یۆرۆ ئەمساڵ بۆ پێی هەموو تیپەکان تیپی بەهێزن ئێستا ئەوروپا گرنگێکی زۆر زیاتر بە تۆپی پێ ئەیات یعنی لە ئەکادیمیاکانەوە و بگرە بۆ زیاتر بۆ توێژینەوەی زیاترەکەن لەسەر بواری تۆپی پێ و دواتر ئەوروپیەکان ئێستا بە لەنگی و بە عیبەی نازانن کاتێک لە ناو خودی وڵاتەکەی خۆیانە ڕاهێنەرێکیان دەست ناکەوێت زۆر باش بێ بۆ هەڵبژاردە یەکەم پەنا بەنە بەر ڕاهێنەرێکی بیانی یانی زۆر بە ئاسانی ئەم هەنگاوە ئەنێن تەنها لە پێناو ئەوەی کە هەڵبژاردەکەیان بە ئاستێکی باشەوە دەربکەوێت بە ئاستێکەوە دەربکەوێت کە توانای ئەوەیان نەبێت بچنە ناو ڕکابەرەکانەوانێ و لە کۆتاییە بە بە باشی لی بێنە دەرەوە بۆیە ڕۆمانیاش یاری یەکەمیش خراپ نەبوو خراپ نەبوو یاری یەکەمیش یانی گۆڵ بەڵام لە ڕووی یانی تۆ ڕێکخستنی زیاتر پێویستە قسەکە لەسەر زۆر بە ڕێکخراوە یاریانەکە زۆر یان یاریێکی نایابیان کرد تێدێسکۆش وەکو ڕاهێنەرێکی لاو کە تەمەنی 38 ساڵە ئەمیش بە هەمان شێوە سوودی لە هەڵەی یاری یەکەمی خۆی وەرگرتووە یانی یاری یەکەم کە بە داڕشتەی چوار تقریبا چوار چوار دوو یاری کرد. بەڵام لە کاتێکا بەلجیکیەکان لە ڕابردوودا بە سێ چوار سێ باشتر یاریان کردووە عین لە سەردەمی ئەڵدەروێرد و ڤێرتۆگن و ئەمانە کە لە مۆندیالەکانی ڕابردوودا بینیمانە بۆیە بە هەمان شێوە گەڕایەوە بۆ پلانە سێ بەرگرییەکە لەم حاڵەتەیا بینیمان ڕێکخراویەکی زیاتر بە بەلجیکاوە دیار بوو و تۆپەکان زیاتر لە لای دیبرۆینە مایەوانە یانی ئەو حاڵەتەی کە دۆکۆک و بەڕێزتان باستان کرد زۆر هێشتنەوەی تۆپ لە لای خۆی و بتەوێت یانی نایەنە سەر یاریزانێکی مانشستیە لەوانەیە زیاتر بێ کۆی کە بۆ پرتوگال وتمان کۆمەڵێک یاریزان دەیانەوێت خۆیان بسەلمێنن، دۆکۆش بە هەمان شێوە، یانی یاریزانێکە تازە دەیبینین لە ریزەکانی هەڵبژاردەی بەلجیکایە، لەبەرەی کۆمەڵێک گۆڕانکاری روویەوە لە نێو پێکهاتەکەیە، کۆمەڵێک یاریزان وازیان هێناوە، کۆمەڵێک یاریزان تەمەنیان چۆتە سەرەوە، بۆیە ئەمیش رەنگە بیەوێت خۆی بسەلمێنێت، بەڵام دواجار کاتێک دیبرۆین سەرکردایەتی هێرشەکان دەکات، کاتێک زۆرترین تۆپەکان لەلای دیبرۆین کۆتایی پێدێت، هەڵبەت زۆر باشترە، لەبەرئەوەی دیبرۆین لە هێڵی ناوەند لە پرێمەرلیگ یەکلایی کەرەوەترین یاریزانی نێو خولەکانی ئەوروپایە. ئەو حاڵەتی گۆڵی دووەمەش هەڵبەت پێشتر کاری لەسەر کراوە، یانی ئەو حاڵەتەی کە گۆڵپارێز تۆپەکە هەڵدەداتە پشتی بەرگریکارەکانەوە دیبرۆین ئەم لۆکاکۆش ڕۆڵی هەیە لەو تۆپە دێت دێتە پێشتر وای لێگا یانی دیارە کاریان بۆ کردووە، یانی دیبرۆین لە کتوپڕا تۆپەی بۆ ناچێت. یانی زۆر بە باشی تەسەوری واکە کە ئەو تۆپە دەچێتە پشت بەرگریکارەکانەوە هەوڵی تەقریبەن هاوشێوەی بۆ ئەو ئەدات. گۆڵە بوو کەوا کلۆزە لە ئەنگلتەرا بەڵێ کرد بەڵێ لە بەڵێ 2010. بەڵێ ڕاستە ئەو گۆڵەی گۆڵی دەستپێکی بەڵێ بەڵێ. یارەکە کە تۆمار کرا هەنێ حاڵەت هەیە بۆ ئەو حاڵەتی خۆی هێرشبەر دایم گوناحە هێرشبەر ئەگەر گۆڵ نەکا هەموو شتەکان بە خراپی یەتە بەردەمی بەڵام وایە. تەوزیفێک ئێستا بۆ نمونە ئەگەر ئێمە وەریگرین ئەو گۆڵی کە بێرناردۆ کردی ڕاکێشانی ئەو بەرگریکارانە لەگەڵ ڕۆناڵدۆیا و ئەوە وا دەکات مەساحەکە لەبەردەم ئێمە فراوان بێ یاخود بۆی کە لۆکاکۆ ئێستا جیرۆ لە مۆندیالی 2018 کاک گەورەترین ڕۆڵی تاکتیکی بۆ دیشام گێڕا بە تاکی گۆڵیشی تۆمار نەکرد وایە بەس ئیتر هێرشبەرەوەی هەر بە گۆڵەکەیانی کاک دەرەکەوە محەممەد لەسەر ئەو ئینەی پرسیار ئینەی تۆ باسەی تۆ لە 78 فاڵکاو ئاخە فاڵکاو یاریزانێکی زۆر نایابە بەڵێ بە یەک جوڵەی بێ تۆپ یانی سێ یاریزان لە خۆیەوە مەشغوڵەکە لە یاریەکایە سە زۆر تاکید نایەتە بەرچاوم بەس ئەو کاتە مناڵ بووم یعنی شتی کۆنم لەبیرە نەختێ بەڵام بەس زەبر یعنی سێ یاریزان بەخۆی لە ناو خەتی جەزا مەشغوڵەکە بۆ شایەک بۆ زیکۆ بێنێتەوە گۆڵەکەکە یعنی جوڵەی یاریزان هەندێ جار نییە یاریزانی بەڕازیلی خۆیان هەرتیان بەبێ تۆپ بەبێ تۆپ زۆر کاریگەرترە زۆر جار لە لەوەی کە بە تۆپەوە یاریزانەکە. بەس محەمەد ئێستا ئەی تۆپی پێ وای لێ هاتووە یانی گۆڵچییەک تۆ نەوە خول دۆنا ڕۆما بەرامبەر ئیسپانیا نزیکەی چوار بۆ پێنج گۆڵی زۆر واقعی ڕەداوەتوانێ دەی هەڵەیەک بکات هەموو بەرپرسیارەتەکە لەسەر بەرگریکاری ژوای لێ هاتووە ئێستا ئەرکی یاریزان بە تەواوەتی قورس بووە بەرپرسیارەتەکەشی زیادی کرد کامل تەرکیز لە کۆی گشتیە ئەرکی ژاسانە یانی بۆ نمونە ئێستا تۆ گەر بگەڕێیت هەر مۆندیالی 2002 لیاقە باشتر لە ئەو گۆڵانەی کە ڕیڤاڵدۆ ئەی کرد ئەو گۆڵانەی کە ڕۆناڵدۆ دیاردەی کرد هەمی جودی تاکەسی بوو بەڵام تۆ خۆت ئاماژە پێ کرد وتانێ لە یاریەکە دوێنێ پرتوگال ئەو گۆڵی کە برۆنۆ بێرناردۆ سێلڤا تۆماریەکات کاراسانی بۆ کراوە بۆ هێرش بەرەکانی دیکە بەبێ تۆپ بەبێ تۆپیش تۆپێکی کەوتووە بواری بۆ ئەدرێ بۆشایی بۆ ئەکرێتەوانێ کاک عەفو کاک بڕیار کە ئەڵێ ڕۆناڵدۆ دوو شەوت یاری پێکە ئەوە ئەوە کاریگەرێکەیەتی ئێستا لەوان دوو دیفاع پێوە پێوەی مەشغوڵ بێ ئەی ئەوە زۆر مهمە کە ڕاهێنەر بە کریستیانۆ بۆ یاریەکە ڕاهێنەرەوە گرنگە. هەرچیەک بێگە تەمەنشی 45 ساڵیش بێت ناوی هەیە سامی هەیە لە ناو خەتی جەزا تۆپی بەرکە و گۆڵەکە ڕاستە زۆر باشە ئازیزانم ناوبڕێک وەردەگرین و دواتر دەچمە سەر ئەڵمانیا. جارێکی دیکە سڵاوتان لەبێ کاک لێر زۆر باسی ئەڵمانیا ئەکرێ و ئەڵمانیا میوانداری پاڵەوانێتەکەی فۆکسێکی تەواوی لەسرە بۆی کە نازناوەکە دەستەبەر بکە من باس لە ناوخۆی ئەڵمانیا دەکەم باس لە کۆی جیهان ناکەم لە ناوخۆی ئەڵمانیا فۆکسێکی زۆر یاخود پەستانێکی زۆر فشارێکی زۆر لەسەر ئەڵمانیا کە بۆی نازناوەکە دەستەبەر بکە دوو یاری ئەڵمانیا ئەنجام دراوە ئێمە لەبەردەم سێم یاریان کە وەکو گەورەترین تاقیکردنەوە سەیرەکرێ لەوەی کە ڕاستە ئەڵمانیا سەرکەوتنی بۆ قۆناغی داهاتوو یەکلا کرۆتەوە بەڵام هێشتا پێشەنگی ماوە داڕشتەی ئەڵمانیا پێت وایە لە چاو یاری یەکەم و دووەم گۆڕانکاری بەسەرهاتووە یاخود شێوازی یاریکردنەکەیان، شێوازی ڕۆڵبینینی یاریزانەکان گۆڕانکاری بەسەرهاتووە و دەبێت ئەڵمانیا چی بکات بۆی باشتر بێت؟ کاک محەمەد پێشەکی لەسەر ئەڵمانیا گەر بمەوێ وەک پێناسەیەکی کورت بکەم ئەڵمانیا فەلسەفەی تۆپی پێی ئەڵمانیا بریتییە با بڵین جارێ بە هینی زمانی عەربی هینەکە باس کەم دوایی کەمە کوردی ئەڵێ بریتییە لە قووە قووە صلابە صلابە صرامە انضباط التكتيكي ئەمە یعنی هێز هێزی جەستەیی توندی، پتەوی یانی تۆکمەیی، ئینزباتی تەکتیکی واتە بنەمای تەکتیکی ئەڵمانیا لەسەر ئەمە دروست بوو. سیانیان بریتیە لە جەستەیی. بەڵێ لە ئەساسا لە کۆنەوە. ڕەسەنایەتی جیگن پرێسیشە. بەڵێ ڕەسەنایەتی جیگن پرێسە. ئینجا ئەمە کە ئەڵمانیا کە لەسەر ئەم شێوازە یارییەکە پێش لەو ماوەی کە فلیک لە لۆف بۆ فلیک لە دوای 2017 ەوە کە کاسی قارات ئەم تیپە گۆڕا یعنی گۆڕا بە شێوەیەکی ها زۆر زۆر نەرم یعنی یاریزانەکان ئەوە نەما کە ئێستا من باسیەکەم ئەڵمانیا ئەڵمانیا عقلیەتی ئەڵمانیا ڕاستەقینە ئەوەیە بەرگریەکی توند یەکگرتوو، ڕێکخراو، لە کوێوە دەست پێکا بەرگرییەکە لە هێرشەوە، لە هێرشبەرەکانەوە بەرگری ئەکەن تا ئەگاتە بەرگری دواوە. بۆ لە هێرشبەرەکانەوە بۆ ئەوەی نەیەڵن بنیادنانی هەجمە دروست بێ بۆ تیپی بەرامبەر هیچ مەسارێک نەیەڵنەوە هیچ ڕێڕەوێک نەیەڵنەوە ئەو تۆپە تێپەڕێ. هیلمۆت شۆن لە 74 کە باس کە ئەو کاسەی برد وتی، ئەگەر تیپ بیەوێت بتوڵە ببا، نازناو ببا، ئەبێت سێ هێڵی بەرگری دانا. لە هێرشبەرەکان هێڵێک، لە ناوەند هێڵێک، لە بەرگری هێڵێک. ئەگەر هێڵی هێرشبەرەکان بڕا، بێ لە ناوەڕاست هێڵەکە داناتەوە بە هەردوو لایەن. ئەگەر ئەوەشیان توانی ئەو تیپ ئەوەندە بەهێز بوو بڕی لە نیوە یاریگای هەردوولا نەگاتە هێڵی سزا، کە گەیشتە هێڵی سزا زەختێ زۆر ئەچێتە دەر لەوانەیە بە ئۆڤەراتێک لەوانەیە هەڵەیەکی گۆڵ گۆڵ دروست بۆیە من هەموو کات ئەڵێم بەرگری کردن ناوچەیی ئەبێ لە نیوە سا یاریگای خۆت بیان لە بینی قەوسی جەزا و ناوەڕاستی یاریگایە ئەلەوێ تر تۆ تیپ قفڵەکەی ئەی بەسیتەوە لەبەرەوە ئەویت ئەگەر ئەو دوو هێڵەش بڕا ئەبێ لەوێ ئیتر نێڵی ئەو تیپە بێتە پێشەوە لەبەر ئەوە ئەڵمانیا ئەمە شێواز و ئوسلوبی یاریکردن بەڵام بەداخەوە لە 2018 و 2022 کاریگەری تیکی تاکای گواردیۆلا ئەوە من لە 2018 دوای 2018 کۆمەڵێ پۆست و live و هینم کردەوە لە ڕێی فەیسبووکەی خۆمەوە کە وتم ئەمە کاریگەری من ئەو شێوەی کاریگەری بڵێن ئەو شێوەی گاردیۆلا بەهین نازانم بڵێم وەڵی من ڕەخنەی لێ بگرم یان خراپە بۆ ئەڵمانیا باش نییە بۆ عەقڵیەتی ئەڵمانیا باش نییە بەڵێ لەبەر ئەوە حتا ئێستا تازە لە دوای 2022 شفاینشتایگەر ئەڵێ کاریگەری تۆپی پێی لەسەر ئەڵمانێک کە نازناوی نەبرد کە ئاوا لە کۆمەڵەکان سەرنەکەوت ئەوە کاریگەری ڕاستەوخۆی گواردیۆلایە یاری شێواز یاریکردنی گواردیۆلایە بەسەر ئەڵمانیاوە لەبەرەوەی ئێمە 90 خولەک ڕائەکەین لە ساحە هێزی ئەوەکو ئەوەی کە وتم هێز تۆکمەیی و توندیمان هەیە لە یاریگایە بەڵام ئێستا لە دوای ئەوە ئەو نەرمیە ئەوەی گواردیۆلای نەرمیە بەڵێ هەتا لۆف خۆی ئەیوت لە 2010 وتی من ئەمێ بە هەشت چرکە بگەمە گۆڵی بەرامبەر گۆڵ بکەم من ناچم استحواز بکەم و تۆپ تاخیر کەم و کات بکوژم کەچی لە دوای 2014ەوە کە با بڵێن 2016 تێپەڕی لە قاڕاتیشە یاریەکەی کرە سێ دڵی بەرگری یعنی گۆڕانکاری کرد لە هەتا لە تەشکیلەیە بەڵام لە 2010 وتی من زۆر سەرسامم بەو شێوازەی هەر لە 2014 ویستی ئەوە بک بەس ڕاستیان کردەوە پێی جەزایر و لە فلیپ لامی کرد بە ارتکاز بەڵێ. چونکە لە بایرن میونخ فلیپ لامی کرد بە ئیرتیکاز گواردیۆلا ئەو لایە هەر زۆر زۆر وێران بوو هەتا ئەو یاریزانیان سلێمانی یعنی خەریک بوو گۆڵ کا لە لە نینا لە ئەڵمانیا لەبەرەوە لە یارێکی فەڕەنسا گۆڕی ڕێک فلیپ لامی هێنایە و لای ڕاست دوو ئیرتیکازەکەی دانا خزێرەوە ڕەسەنایەتی خۆی لەبەر ئەوە ئەوە زۆر کاریگەری لەسەر ئەم شێوازە بەس من سەیرم دێ بۆ ئەم ڕاهێنەرانی ئەڵمانیا بۆ ئەیگۆڕن یانی تۆ لەوە سەرکەوتوو بوویت بۆ هاتی گۆڕی تۆ ڕەخنەت لێگرت لەوەی گواردیۆلا بەڵام بۆ هاتیتەوە سەری لەم دوایە خۆی وتی وتی من زۆر سەرسام بەو شێوازە لەبەرەوە ئەوە بوو ئەوە دوو گۆڵی. توانی دوو گۆڵ بکا لە 2018 ئەڵمانیا و دوو گۆڵ بکا ئەچێتە عەقڵەوە؟ نا نا تەواو ئێستا پێت وایە ناگلیسمان یانی ئەم دۆخەی گێڕاوەتەوە چێتەوە کاک محەممەد ناگلیزمان لە دوای ئەوەی فۆلەر سەیر ئەو شکستە کەوە لەو شکستەوە فۆلەر هات بە یەک یاری خۆت بین ئەگەر بینیبێتان یاریەکە لەگەڵ فەڕەنسایەکی ئاوا بەهێز نەیانێش هێڵی سزای ئەڵمانیا ببڕن تەنها شوت لێدان و ئۆڤەرات نەبێ بۆ یەک یاری هات یارییەکی هەتا بڵێی ئەو عەقڵیەتەی ئەڵمانیای گەڕانەوە ناو تیپەکە و ڕوحیەتێکی گەڕانەوە. 2002 2002 کاک محەمەد ئەزانی چەنێ هینیە بوو چەنێ بیرمە دوای نەکسەکەی 98 ئەڵمانیا زۆر پیس ڕووخا بە دوای یۆرۆ یەکەم یاری گرتیە دەست لە ئەسپانیا 4-1 بردیەوە 4-1 کاتە زیکلەری هەبوو چوار گۆڵی لە ئەسپانیا کرد هات لە هین بۆ هین خۆی ئامادە کرد بڵێ چەند یاریزانی تووشی پێکان بوو تاقمی دواوەی دیفاع نۆفۆتنی فۆرنس ڕیمەر هنریچ چوار دیفاعی ئەساس ئەمە هەر چواری تووشی پێکان بوو سباستیان دایسلەر کە ئێستا وەکو فێرتس و جەمالی ئێستا وا بوو ئەو سەردەمە تووشی پێکان بوو لەگەڵ محەممەد شۆل کە ئیتر چۆنەڵێ وەکو ئۆزێلەکەی ئەو جاران وابوو ئەو زیکلەرەش کە زۆر قەناس بوو کە لە بایرن میونخ سێ گۆڵی لە ڕیاڵ مەدرید دەکرد یاریزانێکی زۆر سورعەت بوو یانی بە ڕۆمەنیگەی تازەیان دانا ئەویش تووشی پێکان ئەمە حەوت یاریزان وەرە فۆلەر بەو حەوت یاریزانەوە بگاتە نیایی یعنی بەڕاستی هەقی کاسەکەش بوو بەڵام ئیتر بالاکش لە ئاخیر یاریە دوو زەردی وەک لەگەڵ کۆریایە ئەوە یعنی هەشت یاریزان لە پێکاتەیەکە هەشت یاریزانی سەرەکی یاری نەکرد اینجا هات ئەم یاریەی کرد لەگەڵ فەڕەنسایە ئەڵمانیای گەڕانەوە کە ناگلیسمان گرتیە دەست وتی من ئەمەوێ ئەو توندی و کاڵێم سەڵابە و سەڕامە و ئەنزبا تەکتیکیە بگەڕێ ئەویت وا ئەکەم بە زووترین کات تۆپ وەرگرمەوە بە زۆر درەنگیش تۆپ تەسلیم کەم ئەو عینەی داوە تا ئێستا ناگلیزمان ئەوەی جێبەجێ کردووە بەڵام لە یاریە ودیەکانە نە لە یاریە ودیەکانە هەر زۆر زۆر خراپ بوو ئایا ئیتر ئەمە ئەمەی کردووە تێدی بزانم سەرەکەوم. زۆر باشە بریا هەر لە گرافیکەکانی خۆتە ئەو حاڵەتی کاک دێریش باسی کرد یارەکان جیاوازیە بۆ کە ناگلیسمان یاری پێکردووە و لەسەر قسەکانی کاک دێر و کۆی گشتی ئەڵمانیا پێت وایە ناگلیسمان ئەو گۆڕانکاریانەی کردووە کە هاندەرانی ئەڵمانیایانەوێ؟ بەڵێ ناگلیزمان دەبینین گۆڕانکاری کردووە جێ دەستی خۆی دیارە بەسەر هەڵبژاردەکەوە بە هێنانەوەی کروز جارێ توانیویەتی وەکو جۆرێک لە شخصیات بۆ هەڵبژاردەی ئەڵمانیا بگەڕێنێتەوە لەبەرئەوەی ئەڵمانیا پێویستی بەوە بوو کە کۆمەڵێک یاریزان تیایدا یاری بکەن تا ئەوەی یاریزانەکانی دیکە هەست بە بەرپرسیارێتی بکەن لەبەرئەوەی بینیمان لە مۆندیالی ڕابردوو زۆر خەمساردانە یاری دەکرا لە ئەڵمانیادا یانی هەست دەکرد یاریزانەکان بە خەم هەڵبژاردەکەوە نین ئەمە زۆر گرنگە بۆ یاری هەڵبژاردە یاریزان ئینتیما و دڵسۆزی هەبێت لە دوای گەڕانەوەی کروز ئێستا تۆ دەبینیت هەم تیپەکە ئینتیمایەکی زۆر باشی هەم لە ڕووی تاکتیکیوانێ پابندبوونێکی زۆر باشیان هەیە بۆی کە ناگلیزمان بۆی داناون و ئەوانیش جێبەجێکەن لە ناو یاریگادا یەکێ لەو خاڵە زۆر گرنگانە کای هاڤێرتز وەکو هێرشبەرێکی وەهمی کە تۆ دەیبینی ڕاستە سەرەڕمە، بەڵام هاوکاریی زۆر باشی یاریزانەکان ئەکات لەبەرئەوەی لە چەند پاڵەوانێتی ڕابردووە یەکێ لە خاڵە لاوازەکانی ئەڵمانیا نەبوونی سەرەڕمێ بووە کە مامەڵەیەکی تەندروست بکات ئایا سەرەڕمە قەناس بێت و گۆڵ تۆمار بکات یان نەخێر هاوکاری یاریزانەکانی دیکە بکات لە پرۆسەی تۆمارکردنی گۆڵدا کە ئێستا من دەبینم کای هاڤێرتز وەکو گۆڵ تۆمارکردن گۆڵ ناکات بەڵام دەبینیت هاوکاریی زۆر باش دەکات های لێکتێگەیشتنێکی زۆر باشی لەگەڵ جەمال موسیێلا، ڤێرتز، گۆندۆگاندا هەیە و ئەو پێکهاتەی کە ناگلیزمان لە دویایی ڕابردووشا یاری پێکردووە تەواوی ئەرکی خۆیان جێبەجێ کردووە و یەکێ لە خاڵە بەهێزەکانی ئەوەیە لە سەرەتای تایمی دووەمەوە ناگلیزمان گۆڕانکاری دەکات گۆڕانکاریەکات کە کۆی توانای جەستەیی تیپەکە نوێ کاتەوە نەکو تاقا و دواتر دەرفەتی بەو یاریزانانە یاوە کە ئەم وەرزە باش بوون لەگەڵ تیپەکانیان وەکو ئیمری جان وەکو سانێ کە لەم دوایە ئاستی باشتر بوو وەکو فۆلکۆرگ بۆ ئەوەی کە دڵنیا بە لەوەی لە قۆناغی داهاتووە پێویستی ئەم یاریزانانە هەبێت لەبەرئەوەی ئەکەوێتە دۆخێکەوانێک کە بە ئاسانی گۆڵی تیا ناکرێ یۆرۆ لەبەرئەوەی تیپەکە تیپە زۆر بەهێزەکان ئیدی ڕووبەڕووی یەکتر ئەبنەوانێ و شێوازی یاریکردنی تیپەکانیش خەریکە دەرەکەوێ یانی تۆزانی ئەڵمانیا چۆن یاریەکات زانی ئیسپانیا چۆن یاریەکا و فەرەنسا ڕوونە کە چۆن یاریەکات بەڵام ئەو تیپانەی کە دروست دەبنەوە تا تا پێش یۆرۆ فەرەنسا یاری ڕوون ناکا. نەبوون فەرەنسا یاریە باتەوە یاری ناکا بەس یاریە باتەوە یاریە باتەوە ئەو یاریشی نەبردەوە یەکزان بوو لەگەڵ هۆڵەندا بەڵام. بە جدی یاری ناکا فەرەنسا. بەخوا زۆر نیمە یاری بەریتانی یعنی یاری نەکەیت یاری بەریتانی من من قەت ڕەخنەم لە دیشام نەگرتووە وەکو ڕاهێنەرێک کە شکستی نابیان ڕاستە من ڕەنگە ڕاهێنەرێکی تر بێت یارێکی چێژبەخشتر کات بەڵام دیشام بە ئەوەی کە لەسەرێتی لە بۆ هەڵبژاردەی ئیسپانیا دێ بۆ هەڵبژاردەی فەرەنسا خۆی جێبەجێی کێشەکەش دەکات. لەوەیە دەستکاری بۆیە فەرەنسا ناکرێت کە حاڵەتەکان بەو جۆرە ڕوون. دەستتان خۆش بێ کاک لێر سپاس بۆ ئامادەبوونی کاک بڕیار سپاس بۆ دەست تۆ. تۆی تۆش خۆش. سپاس بۆ هاوکارانم بەرنامەی ئەمڕۆی یۆرۆ ئەمریکاشم پێشکەش کردن ئەمڕۆ کۆتایارەکانی کۆمەڵەی یەکەم ئەنجام ئەدرێت کە دوو یاری تایبەتن و سەرجەم تیپەکانی قۆناغی داهاتوو بە دیار دەکەون و کۆمەڵەی سێمیش لە کۆپا ئەمریکا یارەکانیان ئەنجام دەدەن خواتان لەگەڵ.